گردبوونەوەی بەشە کە لەو کۆمپانیانەی کە دەرمان و پێداویستی پزیشکی بۆ نەخۆشخانەکانی سلێمانی دابین دەکەن. ژیوار نیۆنەری کۆمپانیەکانەو دەڵێت کاچی تر دەرمان و پێداویستی پزیشکی بۆ نەخۆشخانەکان دابین ناکەن بەهۆی ئەوەی حکومەتی هەرێمی کوردستان شایستە داراییەکانیان بۆ خرج ناکەن. لێک خاڵایە ئەویش دابین نەکردنی شایستە داراییەکانمانە، چونکە ئێمە کۆمپانیایەکی ئەهلین، نەتوانین شایستە داراییەکانمان بۆ دابین بکرێت. لە توانامانە نابێت ئیتر ئێمە بتوانین دەرمان دابین بکەین. نەڵێن خۆمان نایکەین ناتوانین دابینی بکەین، چونکە شایستە داراییەکانمان بۆ دابین نەکراوە تا ئێستا و دوو ساڵ بۆ سێ ساڵ لە ڕوا. ئەم گرتبوونەوەیشەوە بکە بمانەوێت ئاگاداری بین بە حکومەتی هەرێمی کوردستان کە ئیتر ناتوانین دابینی بکەین. تەواو زیاتر لە دوو ساڵە کێشەی کەمی نەبوونی دەرمان و پێداویستی پزیشکیەکان لە نەخۆشخانەکانی سلێمانیدا هەیە، کە ئەوەش گرفتی بۆ نەخۆشان و کەرتی تەندروستی دروست کردووە. مامفەتاح نەخۆشی نەخۆشخانەی هیوایە. ئەو دەڵێت گەر دەرمان لە نەخۆشخانەکەدا نەمێنێت، ئەوە دەبێتە هۆی مەترسی بۆیان و دەرمانەکانیان بە نرخێکی زیاتر لە ئێستا دەست دەکەوێت. مانگانە بای 3 ملیۆن دینارمان لۆ دێ. امكانيات مني والله جاء على ورقيا نوم كذي بكرم نبو فارم نبو في بكرم والله دواء كريم أنا درمان من لو دابين كان حكومتي هرم يا رمتيان بدأ وباريان لو صرف قالوي يعني أو نخوش فقيران همو لبي درمانيان أمر بأن أمريكا أنا راسي ما كردبو سبارد بويك هاوكا دكتور صباح نصدين بروبري تندروسي سليباني پشتیوانی خوی بۆ کۆمپانیەکانی دەربان و پێداویستی پزیشکیەکان دەربڕی داوەش لە حکومەت و وەزارەتی تەندروستی دەکات کە دەرمان بۆ نەخۆشخانەکانی سلێمانی دابین بکەن و گرفتی دەرمان چارەسەر بکەن. داوا لە حکومەتی هەرێمی کوردستانەکەم لە وەزارەتی داراییەکەم و هەروەها لە بەڕێوەبەرایەتی بانکی هەرێم لە سلێمانی کە بتوانێت هیچ نەبێ بەشێک لە شایستە داراییەکانیان بۆ جێبەجێ بکا بۆی ئەوانش بتوانن بەردەوام لە کارەکانیانە. ئێمە دووبارە سپاسیانەکەن و دەستخۆشیان لێکەین. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی لە ئێستادا لە 150 دەرمان و پێداویستیەکان لە نەخۆشخانەکاندا کورتی هێناوە و پێشبینیش دەکرێت گەر بەم جۆرە هێنانی دەرمان ڕابژیرێت ئەوە زیاتر ببێت. بڕوابادین کورسە نیوس سلێمانی.